ساڵیان تەواو نەکردو. مصعبی کوڕی عومەیر ئێوەی گەنج و جوان و لاو سەیری ئەم پیاوە بەڕێزەکە لەگەڵ عەبدوڕەحمانی کوڕی عەوفە. مصعبی کوڕی عومەیر لە ڕووی کەشکەی و قۆزێتیەوە هیچ کەسێک نەبوو لە شاری مەکەیە شان بە لە شانی مصعبی کوڕی عومەیر. ئەوەندە جوان و نازدار بوو هەچی کچانی مەدینە مەکە هەیە عاشقی مصعب بوون. جلێکی ئاورێشمی هەبوو بە تایبەت لە هەندەوە بۆی ئەدورە ئیستیراد ئەکرا ئیستیرادی خاص بە تایبەت لە وڵاتی هەندەوە لە سینەوە ئاورێشم ئەکرایە بەر مصعبی کوڕی عومەیر مصعبی نازدار. بۆنێکی زۆر تایبەتی هەبوو. ئەم بۆنەی کە لە خۆی ئەدا ئەگە لێرە لە خۆی باە لەم گەڕەکە گەڕەکی ئەو دی و هەستیان پێیە کرد کە بەڕێیە بڕۆیشتایە کچەکان و ژنەکانە هاتنە دەرەوە ئەیانەوت ئەوە مصعب ڕێیەکات کە هاتنە دەرەوەیان و لە کۆڵانەکەی ترایە. مصعب ئەوەنە نازدار بوو ئەوەندە دەوڵەمەند بوو. بەڵام مصعب هەموو ژیانی چی بوو؟ هەموو ژیانی ڕابواردن بوو لەگەڵ ئەم ئاور ئافرەت لەگەڵ ئەم پێکی عەرەقەیە لەگەڵ ئەم حەز و ئارەزوویە لەگەڵ ئەم برادەرەیە لەگەڵ ئەم دەهۆڵ و زوڕنایە لەگەڵ ئەم سەفرە و سیاحەتە هەموو ژیانی ئەمە بوو. بەڵام کاتێک شەوێکیان ئەچێتە خزمەتی پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم لە ماڵی کوڕی ئەرقەمی کوڕی ئەبی ئەرقەما دائەنیشێت گوێگرێ لە سەروەرمان. ئەگەر ئێستا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئێرە قسەی بۆ ئێمە بکردایە ئێمە چ هەستێکمان لا دروستە بوو. تۆ ئێستا ڕەنگە بە من جۆش بۆ بێتی، ئێستا ڕەنگە بەم قسانی من هەژی بێتی. ئەی ئەگەر نازدار بێت قسەت بۆ بکات، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێت باسی گەورەی خوا بۆ بکات، باسی دوعا بۆ بکات، باسی تەوحید بۆ بکات، باسی بەهەشت بۆ بکات، باسی ڕەفیقەکانی لە پێغەمبەران کە عەلەیهیم الصەلاة والسەلام. ئەبێ چه هەستێک لا بجوڵێت، ئەبێ چه هەستێک لا دروست بێت. پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم مصعبی لە دەور بۆ ئەم قسانەی بۆ کرد. دکتۆر گیان بەخێر بێت مامۆستای گیان، خوا خەجاڵەتم من قساکەم. لە ماڵی ئەرقەمی کوڕی ئەبی ئەرقەمە مصعبی کوڕی عومەیر مصعبی نازدار بە پێغەمبەری خوا ئەگە عەلەیهی الصەلاة والسەلام. ئەزانن مصعب چی لەبەر بوو؟ جلی ئەورێشم ئەو گوڵاوە ئەو بۆنە ئەو عەترە جوانی کە لە خۆی ئەدا لە شاری مەکەیە هیچ گەنجێبۆی نەبوو، ئەو پارەی نەبووەوە بکڕێت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مصعبی کوڕی عومەیر هەڵەبژێرێ ئەیکا بە داعی، ئەیکا بە بانخواس وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ئەیکا بە چرایەک، ئەیکا بە نورێک لە شاری مەدینەیە. مەدینە ئاشنا نەبوونە بە بینینی نازدار صلی الله علیه وسلم، بە لەفزە جوانەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاشنا نەبوونە. مصعب ئەنێریە پێش خۆی، ئەوە تۆی گەنجیت ئەبێ چاو لە مصعب بکەیت. مصعبی نازدار ئەزانی ئەو ژیانەی چۆن بڕێ کرد، ئەو ژیانە خۆشەی ئەو هەموو شەهەوات و حەز و ئارەزوۆی گۆڕیەوە بە چی؟ گۆڕیەوە بە خواناسی، گۆڕیەوە بە دەعوە و بە بانخوازی. لە جەنگی ئوحودا ئازیزانم کە کاتی وەفات دەکات پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەنها بە دیمەنی مصعبی کوڕی عومەیر دەستی کردوتە گریان، زۆر بۆی هەژیوە. ئەزانن بۆ؟ چونکەم کە کاتێ بام سەریانەدا قاچی بە دەرەکەوت. جلەکەی ئەوەنە کورد بوو، بەخوا ئەم جلە لەبەری سەحابەیان نەبووە ئازیزانم. ئەم کەشخەیەکەوە ئێمە ئێستا پۆزی پێوە لێدەین سەحابەشتی وای نەبینیوە. مصعبی نازدار جلە ئاورێشتنەکانی ئەگۆڕدرێتەوە پێستەی حەیوان لەبەرەکات. دینارێ نابێ سەرفیکا بۆ خۆی، پوڵێ لە گیرفانیا نابێ. بۆ؟ چونکەم ڕێگەی خوا وایە ئازیزانم، ڕێگەی خوا دەستبەرداری دنیابی. تۆ ناتوانی هەموو مەهامەکانت هەموو ژیانت بکەیتە دواکەوتنی دنیا ڕاکردن بە دوای دنیادا. کە کاتێ بان سەریانەدا قاچی بە دەرەکەوت، کاتێ بان قاچیانەدا سەری بە دەرەکەوت، فەرمووی ئەمە مصعبی نازدارە. ئێستا ئەوە حاڵەتی بەو شێوازە وەفات دەکات. دەوڵەمەندترین کەسی شاری مەکە بە ئەو شێوازە بەرەو لای خوا ئەچێ سوبحانەهو وتەعالا.